بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. شەوی چوارەمی یارەکانی مۆندیالە، لە نێوەندی یاریەکانین. ئەمڕۆ دوو یاری ئەنجام درا، شەو تا بەرەبەیان دوو یاری دیکە ئەنجام دەدرێن. ڕکابەرەکانی مۆندیال تا دێت بە چێشتر و بەهێزتر و تیپەکان تواناکانی خۆیان پێشکەش دەکەن. لە یەکێک لە سەرنجڕاکێشترین یارەکانی ئەمشەودا، پێش کەمێک لەمەوبەر یابان و هۆڵندا بە دوو گۆڵ یەکسان بوون. پێشتریش ئەڵمانیا بردیەوە لە کۆراساو. با ئەنجامەکە نەڵێم، چونکە تایبەتە بۆ ئەڵمانەکان و لەسەر هاندەرانی بەرازیل دوێنێ شەو دڵتەنگ بوون بە یەکسان بوونەکان. ئێستا ئەنجامی حوتویەکە تۆزێ یادەوەری ناخۆشیان بیرێنێتەوە، بەڵام ئەڵمانیا بە دەستپێکێکی باش مۆندیالی دەست پێ کرد و حەوت گۆڵی لە کۆراساو تۆمار کرد. ئێستا ئێمە گفتوگۆیەکی تەواو دەکەین لەسەر چوارەم ڕۆژی یارەکانی مۆندیال و لەسەر ئەو بابەتانەی لە مۆندیالە کە ئێستا شایانی قسە لەسەر لێکردن و درەوشانەوەن. ئەمشەویش لەگەڵ هەردوو هاوڕێم میر مەریوان و بڕیار تەها پێکەوە شۆڤەیەکی تەواو دەکەین. هاوڕێیانم، سڵاوتان لێبێ. سڵاو لە تۆش. سڵاو بڕیاریان، سڵاو لە تۆش. جارێ من لای میرۆ دەست پێ نەکەم، بڕیاریان من لای تۆ. بڕیار، ئەمڕۆ پێکەوە بابەتێکمان هەبوو لەسەر یابان و تەفاسیلێک بوو لەسەر پێشکەوتنی تۆپی پێی یابان و دڵخۆشم کە ڕاستەوخۆ کاریگەریشی بوو. یعنی ئێمە بابەتێکمان باس کرد، هاتەوە نێو بابەتیەوەی یاریەکەی ئەمشەو، کە ئێمە پێشەوەش باسی تۆپی سەرمان کرد کە یابانیەکان بچووکن و باسمان لێوە کرد کە ئەکرێ گۆڵ کاکاکە، بۆ ناکرێ؟ ئەوە بوو یابان بە لێدانی سەر هەرچۆنە بێ گۆڵی یەکسانبوونی نایەوانێ. یعنی تێکەڵەیەکی باش بوو لەگەڵ بەرنامەکەی ئەمڕۆمانە. بە گشتی حەز دەکەم سەرنجێکی خۆت بڵێ لەسەر مۆندیال و بە تایبەتیش یاری یابان و هۆڵندا، گەر هەڵوێستەیەکی لەسەرکەی. بەڵێ، سەرەتا بەناوی خوای گەورە، سپاس بۆ تۆ، سپاس بۆ کاکەمیر. هەڵبەت من لە یەکەم شەوا وتم کە ئەم مۆندیالە زۆر چێژی نابێت، بەڵام تا ئێستا مۆندیالێک بینم بە پێچەوانەی قسەکەی خۆم و تا ئێستا تر نازانم بۆ قۆناغەکانی دواتر هەر بە پێچەوانەی قسەکەی منەوە ئەڕوات یاخود نەخێر مۆندیال بە چێژ ئەو چێژەی نامێنێت و چێژەکەی کەم بێتوانێت، ئەویان بەجێڵم بۆ دوایی. بەڵام ئەوی کە ئێمەی بینین، کاتێک مۆندیالێک ئەڵمانیا سەرەتا بۆ ئاستە باشەوە دەرەکەوێت، حەقی خۆی بە یاریەکە ئەدات، لە ئاست چاوەڕوانەکان بێ بەرامبەر هەڵبژاردەگی و کۆراسا و یعنی ئاسایی ئەڵمانیا بۆ ئەنجامە بیباتەوانێ. لەلایەک بۆ مۆندیال خۆشە ژمارە گۆڵە، لەلایەکیش هەمیشە ژمارەی گۆڵی زۆر quality مۆندیالەکە یەنێتە خوارەوانێ، لەبەر ئێمازانی دوولایەنەیە. دوولایەنەیە لە ڕابردوو شامە جامانە تۆمار کراوە، وەکو خۆ دوتێت بەرامبەر بەڕازیل لەمە تۆمار کراوە. ڕەنگە ئەمە شتێکی چاوەڕوان نەکراو بێت، بەڵام بەرامبەر سعودیەش لە مۆندیالی 2002 ئەوی کە کلۆزە سەر لە دوای سەر گۆڵەکانی تۆمارە کرد، ئەمەشمان هەر بینیوە کە ئەو کات مۆندیال بە سیستەمە کۆنەکە بەڕێوە چووە و جیاواز بوو. بۆیە بەکۆی گشتی بەرزبوونەوەی ڕێژەی هەڵبژاردەکانیش بڕیار شتێکی زۆر ئاسایی، چونکە ئێستا بوو بە چلوەش هەڵبژاردە. بەڵێ، ئێستا بوو بە چلوەش هەڵبژاردە، بۆی ئەمانەشی تێکەوێت. ئەمە وەکو مۆندیال، بەڵێ، تا ئێستا تا ڕادەیەکی باش مۆندیال چێژی بۆ هاندەران هەیە تا ئەم قۆناغە و دواتریش ئەم یاریی هۆڵندا و یابانیەکان. بەڕاستی کاتێک کە تۆ گۆڵیان لەسەر تۆمارەکرێت، یابانیەکان دواتر گۆڵ تۆمارەکەنەوە، دواتر هۆڵندەکان گۆڵێکی دیکەکەن، دواتر گۆڵی یەکسانبوونەکەن و لە خولەکانی کۆتایی، ئەمە پێمانەڵێ کە ململانێ لە ناو گۆڕەپانی مۆندیالدا بوونی هەیە و جودی هەیە، کامە واکات بۆ هاندەرانی هەم هۆڵندا هەم یابانەکان چێژی هەبێت. جیاوازە لەوەی کە تۆ یاریە 0-0 کۆتایی پێبێت، یاخود game یەکەم 1-1 بێت و game ی دووەم هیچ گۆڵێکی دیکە. یەکەم من و تۆ کێشەمان یاریەکی لە کۆتاکە لە یابان ڕێک بۆ جۆرە بوو، ینی لەمسەی کۆتایی تیاون بوو، بەڵام بە پێچەوانەوانێ game ی دووەم جیاواز بوو. کۆی گشتی یابانەکان وەکو بابەتی کە تۆ ئەمڕۆ لە گەشتی چوارە لە مۆندیال شۆیە باست کرد، بەڕاستی سەلماندیان کە ئەم تیپە، کە ئەم هەڵبژاردەیە پلانیان زۆر بە باشی داناوە. یعنی ئەمە کۆتایی قسەکانە لە ناو بازنێکی گەورەیە کە تۆ توانیت چەند ڕستێکی دیکەش ڕیز بکەیت، بەڵام ئەو پلانەی یابانەکان کاری لەسەرەکەن بەرهەمی خۆی هەیە. هەڵبژاردەیەکی چاونەترسن، کۆڵنەدەرن و دەزانن لە کوێدا هێرش ببن، لە کوێدا بەرگری بکەن و ئەوەی کە زۆر گرنگە یاریە دەستە جەمعیەکەیانە کە لە خولەکی 1 تا خولەکی 90 بە شێوەیەکی دەستە جەمعی یاریەکەن. باش میر، یەکەم شەویش هەر ئاوا سێقۆڵی بەرنامەمان کرد. و منیش هەمان بۆچوونی بڕیارمە بۆ لە دەستپێکی مۆندیالە و گلەیم گازندەم زۆرە بۆ لەسەر مۆندیالە بەڵام هەر یاری مەکسیک و ئەفریقای باشوورم بینی وەڵایتر من ئامادەکاریی باشەکەم بۆ سەیرکردنی یارەکانی مۆندیال تاوەکو ئێستش من لای خودی خۆم پێشتریش وتومە نەبوونی ئیتالیا لە مۆندیالەکەیە و ئەو عەتف و سۆزەی کە لە دڵمایە تیای نییە بۆ هیچ تیپێ ئەونەی تر یانی تایبەتمەندی و خۆشی یاومەتێ لە مۆندیالەکەیە و یاری یارەکانی ئەمشەویش تایبەتمەندیی جیاواز بوو. من بڕیار سەرەداوێکی لەسەر یاری یابان و هۆڵندا وت. دەچینە سەر ئەڵمانیا، حەزەکەم سەرەداوێکیش لەسەر ئەڵمانیا بڵێین و دواتر بابەتەکانی مۆندیالی ئەم چوار ڕۆژە پێکەوە تاوتوێ کەین، update ێکی بابەتەکانەکەین. ئەڵمانیا دەستپێکێکی زۆر باش، دەستپێکێک کە هاندەرانی ئەڵمانیا دڵخۆش بوون و من خودی خۆم بۆ خودی ناگلیزمان دڵخۆشم، چونکە من هەمیشە بڕوام وایە میر ئەم ڕاهێنەرە لاوانە کاتێک لە لاوێتیەوە بەرپرسیارێتیی قورس وەرەگرن زۆر بێتاقەتە بم کە کاتێک شکست تێنن. ئێستا من وەکو خۆم بۆ لامپارد زۆر نیگەران بووم، بۆ پیرلۆ زۆر نیگەران بووم، بۆ ئینزاگی کە یاریزانی دڵخوازم بۆ زۆر نیگەران بووم، یەعنی تۆ هەر هاتی ماوەیەک بوو وازی لە یارییە نابوو بووی بە ڕاهێنەری میلان، بۆ چابی ئەڵۆنسۆ نیگەران بووم کە زوو هاتە ڕاهێنەرایەتی ڕیاڵ مەدرید، لە تەوقیتێکی باشا نەهات و بۆ خودی خۆشی لە دەستپێکی کارەکە ناگلیزمانیش پێم وایە لە بایرن غەدری لێکرا دوایی هاتە بەرپرسیارێتیی گەورەتر کە ئەویش ڕاهێنەری ئەڵمانیا بوو یعنی بۆ خودی ناگلیزمان ئەم ڕاهێنەرە گەنجانە من یعنی پڕبەدڵ حەز بە سەرکەوتنیانەکەم حەز دەکەم هەمیشە سەرکەوتوو بن و هەمیشە بناغە دابنێن بەڵام زوو نەچنە بەردەمەر بەرپرسیارێتیە گەورانە دەستپێکی ئەڵمانیا لە مۆندیال بۆچوونی خۆتم لەسەر بۆ بڵێ بەدەر لەوەی کە حەوت گۆڵەکە کراوە یعنی ئێمە بێڕێزی ناگەین بە هەڵبژاردەی کۆراساو بەڵام بۆ خودی ئەڵمانیا دەرکەوتنەکە و حەوت گۆڵەکە ئەمەوێت تۆ لەسەری بدوێی. بەڵێ محەمەد سەرەتا بە ناوی خوا سپاس بۆ تۆ سپاس بۆ کاک بڕیار محەمەد جان باسی ئەڵمانیا و کرد بە شێوازێکی زۆر زۆر جوان من ئەمەوێت باسی ئەوە بکەم کە ئەڵمانیا لە ئێستا لە هەموو پێوەرەکانی تۆپی پێ کاملە سێریکە سەرجەم یاریزانان بگرە توانای جەستەیەکی زۆر زۆر باشیان هەیە باشە خولەکی یەکەم چۆن یاریەکەن خۆیش کۆتایش بە هەمان شێواز یاریەکەن ئەمە خاڵێ خاڵێکتر لە ڕووی شێوازی یاریکردن لە ڕووی تەکتیشی ڕاهێنەرەوە بۆ یاریزانەکان زۆر زۆر گونجاون بەیەکەوە چ لە ڕووی بەرگریکردنەوە کە دوایی قسەم ئەبێ لەسەر ئەڵمانیا لە هەموو مەرکەزەکانە باشە تەنها لە بەرگریکردنا نەبێت کە هەنێ جار لە ڕووبەڕووی یەک بەیەکا تووشی کێشا بن لەگەڵ یاریزانانی تیپی بەرامبەرە. لە ڕووی تەکتیکەوە گونجاون بۆ بە شێوازی هێرشبەری، لە ڕووی تەکنیکی یاریزانیشەوە خاوەن چەند یاریزانێکی زۆر زۆر مەهاری و خێرا و باش و گۆڵکەرن. دەستپێکی ئەڵمانیا بەم شێوازە ئەتوانین بڵێین کە لایەنێکی ئیجابی زۆر زۆر باش بوو بۆ خودی هەڵبژاردەکە و بۆ خودی ناگلیزمانی ڕاهێنەریش بۆ لەبەرەوەی هەموو دەستپێکی قورسە لە هەر پاڵەوانێتێکا بێ جا چ جای تۆ دەستپێکەکە و بە حەو گۆڵ بێ بەرامبەر ڕاستە بۆ منە ئەم حەو گۆڵە لە کوراساو تۆمار کراوە باشە ڕاستە هەڵبژاردەیەک نییە کە باڵێن لە هەموو ڕێکەوە ینی زۆر زۆر لە خوار هەڵبژاردەی بەراورد ناکرێت بە هیچ شێوازە بەراورد ناکرێت بەڵام تۆمارکردنی حەو گۆڵ لە یەکەم یاری دەستپێکی خۆیە ئەمە قورسە بەڕاستی. سێ گۆڵی game ی یەکەم و چوار گۆڵی game ی دووەم ئاوا. ئەڵمانیا وەک پێم وتی لە هەموو لایەنێکەوە باشە، بەڵام ئەگەر بێت و ڕووبەڕووی هەڵبژاردەیەکی بەهێز و هێرشبەرانی خێرا بن زۆر قورسە بەرگریکارانی ئەڵمانیا بەم شێوازە ستایلە یاریکردنەی ئەمشەو بینیمان بەرامبەر کۆراساو لە تایمی یەکەما بە تایبەت ئاستەنگی زۆر زۆریان بۆ دروست دەبێت بە کۆمەڵ باشن لە تۆپی بەرزە لە پاساتی نێوانە بەڵام لە یەک بەرامبەر یەکە کێشیان هەیە سێری تاکە یاریزانێکی قورسە سێگە با ئەمە تێکەڵی مناقەشەیە بکەین باش من تەیت دەکەم لەم قسەیە زۆر زۆریش تەیت دەکەم بەڵام لە هەمان کادا زدتم بۆچی؟ تێدی قسەکان دەگەم وەکو وی خۆ کە کردی قسەکان نەجوانە بەس دژی تۆ وەسمانێ لەبەرچی لەبەرەوەی ئەڵمانیا ئەگەر لەسەر شێوازە یاریکردنەکەی خۆی بێ نابێ بچێتە سەر شێوازی بەرگری واتە ئەرکی شلۆتەربێرگ یا ئەرکی دەڤد ڕاو یا ئەرکی بەرگریکاری باڵ ئەرکی هەر یاریزانێ بۆ ئەوەیە لە خزمەتی هێڵی هێرشبردنا بێ، لە خزمەتی بناغەی هێرشا بێ. کەواتە تۆ بەم ئەبێ هەڵسەنگاندنەکەی ئەڵمانیا بەم جۆرە بکەی، ئەڵمانیا بەردەوام ئەبێ لەم ڕیتمە یاریکردنەیا بێ، چونکە من و تۆش ئەوەتا تۆش با خۆ باسی ئەو خاڵەو کرد، ئەگەر ئەڵمانیا بڕیار با بچێتە دۆخی بەرگرییەوانێ، بەمانەوە بەرگری ناکرێ. نایکا، هەر ناشیکا، خۆی ناکا، ئەوە خۆ وتت، بەڵام ئەبێ بیر لەوە بکاتەوە محەمەد جان، ئەم قسەیە باوە لە تۆپیا هێرشبەر یارەکانە باتەوە بەس کێ نازناوەکە بۆ دەسێنێ؟ بەرگریکار و گۆڵچی باش. تۆ بەرگریکار و گۆڵچی باشن نەبێ باشە. ئەتوانی تۆ لە مۆندیالە شتێ بکەی بە شتێ من قسەکەم لەسەر چییە؟ ئەم بەرگریکارانە ئەگەر بێت و بەرامبەر فەڕەنسا یاری بکەن. باشە. باشە ئەو سیانە هێرشبەریە خێرایی کە لە فەڕەنسا هەیە. باشە. تۆ لەو باوەڕای لە یەک بەرامبەریەکە چی یاریزانێکی ئەڵمانیا توانێت هیچ یاریزانێک هیچیان ئاها ئەی باشە تۆ کە ئەڵێی ئەڵمانیا بە تەواو سڕف هێرشبەری یاریەکە بەرامبەر فەڕەنسا ئەم قسەیە تەواوە؟ ئەم ستایلە تەواوە؟ ئاخر سەیری کە ئێ تۆ ئەبێ وا یاری کە. ئاخر باشە وا یاری کە بەڵام زەربەیەکی زۆر گەورە لە خۆی ئێ. ئێ کەواتە سەیری کە. چونکە هەنێ جار کەواتە تۆ بە حەلی بردنەوە ئەوەیە میرە گیان. هەنێ جار تۆ بۆ بردنەوە پێویستە دەستبەرداری ستایلی یاریکردنی خۆت بی. وا ئەڵمانەکان دەستبەر فلیک دەستبەرداری بۆ دوو ساڵە. نایبێ بەڵام دوو ساڵە. ئێ ئەڵمانەکان لای برد کاکە. ئەی بێ کاکە فلیک دەستبەرداری بووە کە ئێمە زانین ئەگەر فلیک دەستبەرداری بوایە ڕەنگە ئێستا بەرشۆنە دۆخێکی تری بووە. ناچمە ناچینە سەر ئەو بابە. ئەخە هەر مەبەستی ئەڵمانیا ئەخە ئێمە باسی ئەڵمانیا. با ئەخە من ناڵم ناچمە سەر ئەو بابە لەسەر بەرشەلۆنە ناچمە سەر ئەو بابە. ئێ باشە. باشە بەرشەلۆنە هەموو ئاواتی چییە؟ چامپیۆنز لیگ. بەم ستایلە چامپیۆنز لیگ بەدەستێنێ؟ باوەڕکە زۆر قورسە. ئەو هەڵەی هەر بۆ بەدەستێنێ. ئێ ئاخر دە زۆر قورسە. وەرە سێری ئەڵمانیاکە ڕاستە. لە سەرەتاکانەوە بەم ستایلە ئەتوانێ یاریکا هەتا ئەو کاتەی ڕووبەڕووی هەڵبژاردەی هاوشێوەی وەک فەرەنسا بێت. باشە. دوای ئەوە بەم شێوازە یاریکا باوەڕ کە تووشی شکستێکی قورس ئەبێ. ئەدی با من ئاوات پێ بڵێم ئەگەر ئەڵمانیا بەرامبەر بە فەرەنسا یاریکا ئێستا با پێکەوە شەنوکەوی ئەوە بکەین یانی با بڕیار تۆش تەداخول کە حەزەکەم تەداخول کەی. ئێمە ئەڵێین ئەڵمانیا بە ستایلی gegenpressing و بە ستایلی تایبەتمەندی خۆیان یاریەکەن وازحە ئەمشەو بەرامبەر کۆراساومە یاری کردوە ڕوبەڕووی هەڵبژاردێکی گەورە بێت و ئیتر فەڕەنسا بەڕازیلە ئەرجەنتینە هەستی پێکە منی لاقەیە مەم نیە بەس ڕوبەڕووی هەڵبژاردێکی گەورە بێت و ئایا بۆ ئەڵمانیا دەبێت بەم پێگاتەیەوە چۆن یاریکە؟ پرسیارەکە بەم جۆرەیە چۆن یاریکە؟ من ئەڵێم چی؟ من ئەڵێم ئەڵمانیا نابێت لەم ڕیتمی یاریکردنەی خۆی بێتە دواوە، یەک گرێوی هەیە بۆ بردنەوە، ئیلا بەم شێواز و ڕیتمی یاریکردنە بتوانێت سەرکەوتن بەسەر تیپی ڕکابەرا بێنێ، چونکە بەم پێکهاتەیە، بەم بەرگریکارانە، ئەگەر ناگلیسمان بڕیاری گۆڕانکاری و بڕیاری کشانەوە تیپەکەی با بۆ دواوە، جگە لە حاڵەتەکانی کۆتایی یاری یانی تۆ توانی خولێکی 80 تیپەکە بەریتە دوا. حاڵەتی شازە. بەڵام لە کۆت لە تەواوی یاریەکە لەو 90 دەقەیە ئەگەر تۆ بڕیاری ئەوە بەی واز لەم شێوازی یاریکردنی gegenpressing ە بێنی تیپەکە و بگێڕیتەوە دواوە بڵێ وەڵا من بە دێڤد ڕاوم و بە ڕۆدیگۆر و بە شلۆتەربێک و بە جەماعەت بە سانی باڵێکم بێ بە براون باڵێکم بێ بەوەی موسیالا و ڤێرتس ناوەندم بن وەڵا من بڕیارم ماوە بەرامبەر بە فەڕەنسا بە پێی پێویست لە دواوە مێنمەوانێ و هەوڵ دەدەم بە پێی پێویست هێرش ڕێکخەم، ئەمە بە بڕوای من قسەیەکی زۆر زۆر نامەنتقییە و ئەمە ئەبێتە خۆکوشتنی ئەڵمانیا، یەعنی ڕێگەچارەی سەرکەوتنی ئەڵمانیا ئەوەیە کە دەبێت تۆ بەس بەم ڕیتمی یاریکردنەی خۆت یاریەکان بەریتەوە، چونکە پلانی B پلانی B بە بڕوای من بەم پێکهاتەی کە ئەمشەو یاری کرد کە باشترینەکان بوون ناتوانرێت بەشداری بکرێت، چونکە ئەرکەکانی باڵ یارمەتیدان ئەرکی باڵی بەرگریمان نیە یارمەتیدەری باڵی هێرشبەریە بەس ئێمە بە ئەرکی باڵی هێرشبەریمان نیە یارمەتیدەری هێڵی بەرگری ئەرکی فلۆریان ڤێرتس و مۆسیالا ئەوە نییە ئەرکی نیمی کاکەم شەو نینی میچیا لە پێشەوە بوون ئەونە لە ئیرتیکازان نەبووە ئەمە شێوازی یاریکردنی ئەڵمانیا بی بتە پلانی B خۆکوشتنی ئەڵمانیا واتای دەرکردنی ئەڵمانیا. من هەر پلانی یەکەم بە یەک ڕێگەی تر با بڵێن بە حەل ئەیبینم ئەو پلانە ئۆفسایدە بەرامبەر ئەو هەڵبژاردە بەهێزە توانین دووبارەکەیتەوە پلان بۆ ڕاگرتنی هێرشبەری تیپی بەرامبەر. ئەخە خۆی مشکلە لەوەیە تۆ تیپی بەرامبەر هێرش بەڵام یان هەر هەڵبژاردەی و بە شێوازێک هێرشکی خۆیەکان میر. یان هاوسەنگی ڕاگرێ نە زۆر سەرکەوێ هێرش بەرگریکارانی لە نیوە یاریگای تیپی بەرامبەرا بن و نە زۆریش بگەڕێتەوە دوا فشارێکی زۆر زۆر بخاتە سەر گۆڵەکەی خۆی بەڕ ئیتر تۆ محەممەد جان ڕاهێنەر ئیشی چیە کاک بڕیار ئەبێ لە کاتە دژوارەکانە بەپی بارودۆخی یاری بەپی هەڵبژاردە هەڵبژاردەی تیپی بەرامبەر تۆ پێکاتە دانی پلان دانی بڕیار لە بەرامبەر ئەم دوو چۆن ئەڵمانیا بۆ نمونە بۆ قۆناکە من ئەڵێم ئەڵمانیا بێر لەسەرم ڕیتمە بێ. حتمما هەر ئەبێ بەمەش سەرکەوتن بێ. ئەبێ وا یاری کات یەکەم ئێمە ئەبێ بڵین هەڵبژاردەکان ئایا ئەتوانن خۆیان بۆ دوو پلان ئامادە بکەن لە فترێکی زەمەنی کەمە لەبەری ئەم بابەتە چێتە بابەتی تەدریبەوانێ باشە لەبەری تو ئامادەکاری دەوێت و تاقیکردنەوەش دەوێت باشە ئایا ئەڵمانیا پێش ئەم یاریە پێش مۆندیال چەند یاری کردووە؟ ئەڵمانیا دوو یاری کردووە لە کۆتایە دوو یاری دۆستانە دوو یاری دۆستانەی کردووە بەرامبەر فنلندا و ئەمریکا ئایا بەم دوو یاریە توانی تۆ دوو پلانەکە؟ تاقی بکەیتەوانێ؟ بەڵام بە ناگریزمان نزیکی دوو ساڵە بڕێکیان لەگەڵ یانە خۆ من شتێک نییە بڵێ تازە بێ. کاکە زۆربەی زۆری و پێکاتیشی کە باینەکە هەر ئەوانەیە کە باین کردەوە تا تا ئێستاش لیرۆسانە یاریەکە تەواوە بەڵام جیاوازی لەگەڵ پێگاتەیەک لەگەڵ یانەیەکە کە هەموو هەفتەیە بەیەکەوەن هەموو ڕۆژە بەیەکەوەن کە توانێت ڕاهێنەر پلانی A و B و C شی هەبێت. نێستای بەرگریکاری ئیتاڵیا ئەڵێ کاتێ تۆ ئەچیتەوە بۆ هەڵبژاردەی وڵاتەکەت پێویستت بەوە نییە ڕاهێنەر دابنیشە بە قوڵی باسی تاکتیکێ بۆ بکات ئەڵێ لەبەرەی تۆ دوو هەفتە لەگەڵم تیپەیاوی لە بە زۆری 10 بۆ 14 ڕۆژ تەنها کا لەسەر ڕێکخستن ئەکرێ زیاتر دواتر دوای ئەم ڕێکخستنە کولتوری یاریکردنی هەڵبژاردەکەی دێتە پێشەوانێ ئێ ئەڵمانەکان وەکو ئەوەی کە خۆت وتت بە فشاری بەرز یاریەکە ئێ تۆ ناتوانیت ئەم یاریزانانە کاتێک سەرجەمیان لە قوتابخانەی ئەکادیمیاکانی ئەڵمانیاوە دروست بوون لەسەر ئەم ستایلە یاریکردنە دروست بوون ئێستا بێنی بڵێ وڵا بۆ ئەم مۆندیالە من دوو پلانم هەیە پلانێکیان هەیە پلانێکیان هەیە ئەوەی کە تۆ وتت یاریزان تەقەبولی ئەوە کا لە ماوەی 10 خولەکە کاتێک ڕاهێنەر پێی دەڵێ دەم 10 خولەکە تۆ پێویستە بۆ احتفاظ کەی بە ئەنجامەوانێ ئەکرێت ئەمە ئەکرێت بەڵام تۆ بێیت بڵێنەوە خولەک من لەسەر پلانێکی دیاریکراوی کاتیناچۆ کارەکەم واز بەو سڕفێش ناکاتە ناچۆ بەو شێوازش وتمان هاوسەنگی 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 ئەڵمانیامە هەر تووشتی زۆر هاوسەنگی ئەوەی کە تۆ ئێڵێ کاکەمیر بارودۆخی یارەکە ئەیزانێ هەر بەر فەرەنسا چۆن هاوسەنگیەکەی ئەتە بەر ڕاگرێ ئەی بۆ من و تۆ ناتوانین بین بە ڕای هەڵبژاردەی ئەڵمانیا ئەخر نانە چۆن ئەکرێ بابا خۆ بێ دەرچەیەکە دەبێ من ئەڵێم ئەڵمانیا ئەگەر بیوێ ڕێگە چارەی سەرکەوتن بدۆزێتەوە بێ لەسەر ئەو شێواز یاری ئەبێ هەر بەم شێواز یاریکردنە یعنی بە نمونە من چیت پێڵم بۆچی ئەڵێم ئەگەر ئەڵمانیا ینی پامەکەی من بەم جۆرە ئەگەر ئەڵمانیا دۆخەکەی بگۆڕێ بۆم دۆخێکی تر خۆکوشتنە چونکە من بڕوام وایە بەم تەریقەیە سەرکەوتوو نابێ. بەم تەریقەی ئێسەی خۆی. بەڵێ ئەگەر بچێتە دۆخی بەرگری ئەگەر سەر ناڵێم بەم شێوازە ئەڵمانیایە مۆندیالە بە ناڵێم بەم شێوازە ئەڵمانیا ئەچێتە چوارگۆشەی زێڕین نەشم وتووە بەم شێوازە ئەڵمانیا ئەچێتە چارەکی کۆتایی ئێمە باس لە شێوازی یاریەکە ئەکەین نا نا بزانم. ئەڵێین ئەگەر تۆ چانسێکە دێ بۆ سەرکەوتن ئەگەر تۆ چانسێکە دێ بۆ چوارگۆشەی زێڕین ئەبێ لەسەر ئەم ڕیتمی یاریکردنە بەردەوام بی چونکە ئەگەر ئەم ڕیتمە بگۆڕێ بە گریمانە هەرەو فەڕەنسایی تۆ بە نمونە تێنایەوە کاتێ تۆ بڕیارەی بگەڕێیتەوە دواوە لەگەڵیا ئەمە لە یەک- توانای ئەمە لە یەک یاریان هەمووی ناکرێت. ئەبێ بە one v one v one باش. آه. لە one v one ە ئێمە چاک ئەزانین توانای تاکەکەسی یاریزانەکانی فەڕەنسا یا تیپێکی ڕکابەر زۆر باڵاترە لە توانای بەرگریکارەکانی باش ئەڵمانیا. یەک پرسیار بەڵام محەمەد. یەک شتی تریش ئێمە هەر باسی ئەڵمانیا ئەکەین بەڵام خۆ فەڕەنساش بەو پلانە هێرشبەری یاری ناکەن لە سەردەمی دیشامپ. نا ئەڵێن کە ببێ بە بڕیاری one v one خۆ نەمان وتووە هێرشبەریەکە. محەمەد جا تۆ جوابێکی ئەمەم بەرەوە بە شێوازێکی ها با بڵێین وەک خۆی. ئەڵمانیا لە پێشەوەیە. باشە. فەڕەنسا لە دواوەیە. باشە تۆ لە پێشەوە کێ هەیە؟ ئەمپاپەیە؟ ئۆلیسێ دێمبلی. دیمبلی دوێ کورە وتووە ئەو نییە وەڵای. تۆ باسی ئەم سیانە بکە. باشە. پشت بە چیە بەسێ فەڕەنسا لەم کاتانەی ئەڵمانیا فشارەکات سەری خۆی یاری ڕاستەوخۆ باشە باشە وایە. تۆ بەنێرێ تەواو. چی یاریزانێکی ئەڵمانیا ئیسیعابەی ئەوەی هەیە ئەو سێ یاریزانە ڕابگرێت لە هیچ. ڕووی خێراییەوە هیچ. ئێ دەکەواتە بەم قسەی خۆش خۆ وەڵامی خۆیتەوە هەر خۆشی ئەبێت ئەبێتە سەبەبکاری شکستی خۆی. ئێ تەواوە ئێ من پێ بۆ دەڵێم لە حاڵەتی ئەگەر گۆڵێک بێ- ڕێگەی ئەها کەواتە چونکە ئاخر دەتوو ئەڵمانیا سەیری بێتە پێشەوە فەڕەنساش یاری ئێ خۆی ڕاستەوخۆی فەنەکە هەیە. لە ئێ تۆ خۆ کە تۆپەکەی ڵیرا کەواتە تۆ پلانەکە و سەرکەوتوو نەبووی gegenpressing واتای چی؟ ئێ تۆ نابێ بێڵی ئەمە دروست بێ تۆ ئەم تۆپە چۆن دروستە بێ لە خۆ دروستە بێ نا، لە خۆ دروست نەخێر نابێ. بە نمونە کۆندی وەریەگری یا بە کانتی یا بۆ نمونە یا بە یان ڕانشەقی ڕانشەقی نابێ ڕاگە ئەی کەواتە تۆ چیەکەی تۆ کە pressing ی کردووە مەفروزە لەسەر ڤێرتس و نمیچیا یا بۆ نمونە فلۆریان ڤێرتس نەیەڵێ یاریزان ئەم تۆپە بنێری ئێ خۆی پلانەکە لێوە دەست پێگە خۆ زەمبەکە لەسەر بەرگریکار نییە حاڵەتەکە تۆ ئێ تۆ ئەڵێی تۆ تووشی دەم دۆخی یاریکردنەوە وایە بەڵێ. ئێمە کۆکینە ئەی دۆخی ئەم یاریکردنە بێ ڕێگە بەم پاسە نەیا دەرچێ. کاکە کۆی گشتی قسەکە زانی چۆنە ڕاهێنەر قورسە لە ناو پاڵەوانێتیەکە لە یاریک بۆ یاریکی دیکە بە پلانێکی جیاواز یاری بکات ئێمە بینیمانە لە چەند ساڵی ڕابردوو هەڵبژاردەی بەڕازیل کاتێک کارلۆس ئەلبێرتۆ پێرێرا واز هێنا و دۆنگا هاتە پێشەوانێ ستایلی یاریکردنی بەڕازیل گۆڕا و کاتێک چیزا براندێلی بوو وازان ڕبووەڕانەری ئیتاڵیا لە یۆرۆ 2012 بوو محەممەد کێ؟ چیزا براندێلی ئیتالیا ئیتالیا بەڵێ بەڵێ ئا چیزا براندێلی کاتێک بوو بە ڕاهێنەری ئیتالیا هات پێش پاڵەوانێتیەکە پێش یۆرۆ شێوازی یاریکردنی ئیتاڵیای گۆڕی نەک ئەوەی لەناو پاڵەوانێتیەکە هەر لە دوای مۆندیالی 2010 کە ڕاهێنەرایەتی ئیتاڵیای وەرگرت مەبەستم لەوەیە پێشتر گۆڕا بوو بەڵێ بەڵێ پێش پاڵەوانێتیەکە. بە فترەیەکی زەمەنی ستایلی یاریکردنی ئیتاڵیا گۆڕا، بەڕازیلیش بە هەمان شێوە لە دوای مۆندیالی 2006 گۆڕا، لە دوای لە مۆندیالی 2010 ڕەنگدانەوەی زۆر زۆر بە بەڕازیل لەوانەیە. مامۆستا دۆنگەی بەرگری. ئا بەڵێ بەڵێ حەو لە دواوە و بەڕازیلیش دوان لە پێشەوانێ بەڵێ جا قسەکە لەسەرەوەیە قورسە ڕاهێنەرێک بتوانێت لە پاڵەوانێتی وەکو مۆندیالە لەسەر ئاستی هەڵبژاردەکان بێت بڵێت من یاری یەکەم بە ستایلێک یاری یەکەم یاری دووەم بە ستایلێکی دیکە یاری بەڵام ئەوی کە تۆ ئەیڵێ کاکە، باسی کاتێ گۆڕ- تۆ گۆڵ تۆمارەکەیت مامەڵە لەگە بارودۆخاکەی مە شتێکی ترە. باسی حل ئەکەین چارەسەر لە کاتی یاریە نەک گۆڕینی تەواوی ستایلی یاریکردن. ئەخە تۆ ئەگەر تۆ بێتە کە سەرەوە- ئەچیتە یاریگاوە گۆڵم لێ بکرێت چی بکەم ئەی گۆڵ بکەم چی ئەوە بکەم؟ شتێکی ترە ئەوە شتێکی ترە. باسی حل ئەکەین ئێمە. ئەوە دەمم پێت ئەڵێم ئەوە ئەڵمانیا یاریە. دەمم پێت ئەڵێم ئەڵمانیا ئەگەر گۆڵ بکا هەرە بێ ئەوە گۆڵ کا ئەگەر گۆڵیشی لێ کرێ هەرە بێ ئەوە لێ کرێ چونکە ئەگەر بڕیاری پلانی بی بە نییە یانی من زۆر تێی دێم قسەی بڕیارەکەم لە هەڵبژاردەکانە وەکو بڵێی تیپێک لەسەر دووی ڕیتمی یاریکردن وەکوی پاریس سانجێرمان کێشەی نییە دەقەی 20 یاریەکە باتە ڕیتمێ دە دەقە دوای باتە ڕیتمێکی گیر پێنج دەقەی کۆتایی بۆتە سێ باتە مانگ ڕیتمێ زێندێکی کاری لەسەر کردووە بە ڕافیعە چێتە سەری پێ دەڵێم بە داتاشان یعنی لە ئەمە یاریگایە بۆ هەڵبژاردە شەرتێکە ئێستا سەیری ئیسپانیاکە ئیسپانیا هەرە و ڕیتمێ یعنی واضح ئەم ڕیتمە و ئەم پەیامەیە. سەیری ئینگلتەراکە، ئێستەش لە تۆپە وەستاوەکانی خۆی و لە شێوازەکەی خۆی وازی نە. لەگەڵ ئەوەی من بڕواشم وایە، لەگەڵ بڕیارا زۆر مناقەشەیەوەمان کرد، وەکو شێوازی یاریکردن لە هەڵبژاردەیا تەتبیقکردن زۆر زۆر قورسە. وەرە سەیری هۆڵنداکە، هۆڵندا بە کوڕە شامیلە ناسراوە. من تەحەدا ئەکەم ئەم شەوەی هۆڵندا کردبێتی لە تەواوی 90 دەقەکەیا 45 دەقەی کوڕە شامیلەی کردبێ. بەڵکو یاریەکی هاوسەنگی کرد یاریەکی یەعنی game ی یەکەمی یارێکە ئەو یاریە بێ فرسە بوو ڕاستە. لە کاتێکا تۆ مەفروزە بە پێی Total Football بە پێی ئەوەی ڕینۆس میشێڵ دای ڕشتوە تۆ ئەبێ لە خولەکی یەکەم کە یاری دەستی پێکرد لە هێرشکردنا بی بۆ گۆڵکردن دە هۆڵندا ئەم شەو یارەکە دەستی پێکرد من ئەو دەقەیە نەمبینی بڕیار وتی سەرەتا یارەکە مالین تۆپێکی مەترسیداریە بوو لە دەقەی پێنجەوە یارەکەم بینی چونکە تا گەیشتمەوە بە پەیام تۆزێکم پێچوو تا خولێکی 45 کە تاو بەڵام من فرسەم نەبی من یە قسەم ئەو گۆڵەشی کرا ڤاندایک بە لێهاتوویی توانای تاکسی بە لێدانی سەر گۆڵی کردوە کە لە کاتێکا کوڕە شامیلە Total Football ە هەر زۆر ڕقی لە گۆڵی سەر. محەمەد من یە قسەم هەیە لەسەر هۆڵندا یانی باشە تۆ سێریکە لە مۆندیالی ڕابردوو ئەم یاریەکی ئەم شەویش کردوێتی یعنی تۆ بۆچی لە time ی یەکەمە حەلی ترە پێ نەبوو پێشگەل تۆپی بەرز لە time ی دووەما بۆ ئەو یارزانی گۆڵەکەی کرد سامەرڤیل. بەڵێ یەک تۆپی ئاراسی گۆڵ کردی بە گۆڵ تۆ بۆ لە time ی time ی یەکەما ئەم پلانە تاقی ناکەیتەوە بۆ لە time ی دووەما بۆ نمونە؟ ئیکیلی یا گاکپۆ شوت لێ بۆ نا، گۆڵ نا، نا. نا ئەخ تۆ game یەکەم هیچ بە تەو- مەجالێکی سامەرڤیلیان نەیا زۆر هەوڵیا باش. game یەکەم بەس تۆ بە درێژایی یارەکە بەس بەس تۆپی بەرز بووە. بەرز بووە بەس تۆپی بەرز بوو. دوای بە تۆپی ئەخ دەمیرە هەر بە تۆپی بەرزیش پێکای باشە خۆ پێکای. گۆڵی یەکەم کلیلی کردنەوەی ئەو ڕێگە چارە بوو چونکە با من یەک شت پێ بڵێم هەم گاکپۆ هەوڵی هاتنە ناوەیە هەم سامەرڤیل هەوڵێکی زۆری هاتنە ناوەیە لە game ی توانا یەکەم. مەهاریەکانیان لەو ئاستەیان نەبوو کە بەرگریە چڕەکەی یابان تێپەڕێنێ. ڕەحمەتی ئەو خوایە ئەمە قسەکە بوو. یانی ئەخر تۆ دە بە تۆ پێنج دوو کە حەل بەرگری هەیە. ئەکرد زانی چۆنە گاکپۆ توانای لە یەک بە یەکا زۆر باش نییە بەڵێ، ججای بەڵێ. بچێ بە کۆبۆش بێتەوە دوا بێ بە دوو بە یەک نیەتی باشە آه. باشە لەولاش ئەو یاریزانەی تریش کە سەمەرلێف ئەویش بەو شێوەیە نییە. با ئەمیش هەر بگەڕێینەوە سەر ئەوەی دوایی ئەی تۆ بەرامبەر هەڵبژاردەی یاری و کرد بەرگریکارانی باڵایان بەرز بوو زاڵ بوون بەسەر هێرشبەرانی تۆیان ئەی تۆ لێرە نابێ پلانی بی بکەی تۆپ ئاراستەکردنی بۆ گۆڵ پاساتیشی نێوەندی ئەی تۆ یانی تۆ دۆڕای لێرە ئەخە دەزانین چۆنە قسەکە زانین کێ قورسی کرد پابەندی ناکرێ و پابەندی کوا یاریزانە و پابەندی بۆ کرێ لە ناوی ئەوەی کە یارەکەی قورس کرد یابانە یابانە کە بە دوو چینی بەرگری یاری کردووە جارێک ڕێگە و پێنایە یەک بە یەکیش دروست ببێت جارێکی ڕێگە و پێنایە لە دەروی هێڵی سزا یاریزانەکان بتوان تهدیف کەن بۆ گۆڵ ئەم دوو ڕێگەی لێ داخستویت یاریزانەکانیشن مەهارەی زۆر باشیان نییە لە کاتی یاریکار بە محەممەدیش وتم سەیری تاک دیفاعی هۆڵندا بکە چ ڤان دیڤێن و چ دومفێرز و دومفێرزەی کە لە ئینتەر میلانەوە هەموو دابەزین هەر هجومە هاتنە پێشەوەیان نەبوو. ئامادەکاری کردووە یەتە ڕیاڵ مەدرید ئامادەکاری کردووە زیاتر دیفاعیەکە. لەبەرئەوەی بەڕاستی یانی کۆمان حسابی ئەوەی کردووە کە یابانیەکان لە هێرش هەڵگەڕاوەکانیشا خێران بۆیە هیچ کام لە بەرگریکاری باڵەکان زیادە عەدەدیان نەکرد لە هاتنە پێشەوە بۆیە تۆ لێرە ئەرکە تەواو قورسە بێت هێرشبەرەکانت توانای ماریان باش نییە یاوان بە زۆرترین یاریزان بەرگریە کرد لە نیوە یاریگای خۆیان هەموو ڕووبەرەکانی داخستووە گە چوارگۆشەکان حساب کرد لە ڕووی تاکتیکیەوە داخراوە نایەڵێت تهدیف کەی هەر تۆپە بەرزەکانە بۆ مێنێتەوانێ لە هەمان کاتا بەرامبەر تیپێک یاری ئەکەی. یاریەکی دەستەجەمعی توانایەکی جەستەیی زۆر باش ورد لەوەی کە کەم کاکە زۆر کات ئێمە خۆمان یاریمان کردووە ئەچیتە ناو یاریە تیپی بەرامبەر خۆی گۆڵ تەیاتێ یاریەکە بۆ ئاسانەکات بەڵام یابان نایەڵێ نا یعنی نەک یارەکە بۆ ئاسان ناکات دووقات بۆ قورسەکە لە هەموو ڕوبەرەکای دوو یاریزانی لێ بینیت کەواتە تۆ چاوەڕێ هەڵەی تیپی بەرامبەر ناکەیت ئەبێ خۆت ئەو تیپە بکەیتە هەڵەوانێ ناشتوانیت کەواتە لێرە دەرفەتەکان زۆر زۆر یعنی xG کەمە بێتەوە لە یاریەکە دەرفەت زۆر زۆر کەمە بێتەوانێ ناتوانین بچیتە پشت بەرگریکارەکانەوانێ بۆیە ئەو یاریە زۆر بێ زۆر تاکتیکی تایمی یەکەم کە بینیمان ئەوە حاڵەتەکانە کە ڕەنگدانەوەی هەیە. خۆی قورستر یعنی ئاسانترین شت ئەوەیە کە تۆ سەرەتا گۆڵ بکەی بەڵام کاردانەوە بۆ گۆڵکردنەوە زۆر قورسترە زۆر قورسترە تۆ سەرەتا هەوڵ بەی تۆ نەڕوخی لە ڕووی دەروونیەوە بەڵام یابان دوو جار دوا دوو جار دوو جار دوا کەوت هەردوو جارەکە گەڕانەوەی بەخوا گۆڵی دوێمی جوان هەردوو جارەکە دەچمە لای بەشێ لە کۆمنتەکان دواتر باسەکە درێژە پێیە کاک باوەڕ ئەڵێ هەستەکەم یابان ئەمساڵ شتە بەس نازانم ئەو ئیتۆی بۆیە دەگبوو لە سەرەتاوە کاک دانەر میرهاڵێ وەڵا قەت لەو باوەڕەدا نەبووم بە لێدانی سەر گۆڵی لێ ئەڵێ گلی یەکەمێ بۆ ئاڵای ئەرجنتین و بەرازیل لە دیکۆرەکە دیارە چی ئەرجنتین و بەرازیلیە وەڵامی دوای ئاوڕی شمایوانێ بۆ دوات ئەو بەڕازیل ئەوە ئاڵای ئەمریکا ئەوە ئاڵای ئەڵمانیا ئەوە ئاڵای بەڕازیلە ئەرجنتینەکەش لە خوارێ وەڵی من هیچ نابینم لە شوێ بۆ قورعانە من سەرم نەپەرژاوە جوان سەیری دیکۆرەکەکەم جا کاکە شێوانی ئەزیز وەکو من کێشەیەکی من هەمیشە قسەیەکم کرد وتومە وەڵڵاهی ئەم ڕاضەیە شانسە لە کوردستان لە عێراق لە ئەوروپا لە هەموو شوێنێ حیکمەتی بردنی لیرۆی سانێ چیە بەخوای گەورە لە گەڵەتەسەرایشا یەدەگە بە ئەڵڵا لە گەڵەتەسەرایشا من سەیری خولی تورکیشم کردووە هەنێ یاری وەڵڵاهی لە گەڵەتەسەرایشا یەدەگە لە چامپیۆنز لیگیشا یەدەگ بوو. زۆربەی هێرشەکانی ئەڵمانیا ئەمشەو سانێ تێکی یا. ئێ ئاخر نا نا یەعنی نازانم یەعنی ئەڵمانیا هیچ یاریزانێکی دیکەی نییە لەو مەرکەزە یاریکە هەر بە جدی بە جدی. وەڵا با بیرێکەینەوە. وەڵا بیری لێ مەکەرەوە هەیەتی. بەڵام تر خۆ نازانم ئەڵمانیا بۆ بۆ لیرۆی سانێ وەڵای کاکیەوە من 100% لەگەڵتم حکمەتی یاریکردنی لیرۆی سانێ ڕاضە شانس لیرۆی سانێ ئەم شانسەیە و بۆی لووە وەختی خۆی یاریزانی مانچستەر سیتی و گواردیۆلا بۆ گواردیۆلا و توێتی یاریزانی چاکەی ترە بێرە ئەڵمانیا یاریکە ئەوە یەکێکە لەو خاڵانە شادە گیان ئەڵێ باشە زوو نییە بۆی بەو شێواسی ئەڵمانیا بکرێ یاری کۆراسە خۆ نێ من نەمان تو ئەڵمانیا مۆندیالە با شادە گیان ئێمە باسی شێوازە یاریکردنەکەی ئەڵمانیامان کردوە بەرامبەر بە کۆراساو کە ئەڵمانیا لەسەر ئەم ڕیتمە یاریەکە بەرامبەر کۆتدیڤوار و ئیکوادۆر زیاتر تەبعەن ئێمە چاوەڕێی تاقیکردن خۆ نەمان و تۆ ئەڵمانیا چێتە چوار ڕۆژ نا وتومان ئەڵمانیا بەم شێوازە یاریەکە ئەگەر ڕێگەی سەرکەوتن دۆزێ بەم شێوازەی دۆزێتەوە. کاک هێمن یەزیز ئەڵێ و فەڕەنسایی کردوتانە بە تارە ترسنۆکترین ڕاهێنەری ئێسپەینێش بەرامبەر بە سەنیگالە دۆڕێ. وەڵایی هێمن گیان من وەکو ترسان لە فەڕەنسا ئەتوانم بڵێم تاریخی ئیتالیاش بەرامبەر بە فەڕەنسا تۆزێ تاریخێکی باشە بەڵام تێ و نەتێ فەڕەنسا پێکهاتەیەکی زۆر زۆر بەهێزیە لە ماوەی ڕابردووش هەموو کاتێ ئەوی سەلمانوە یعنی هەموو کاتێ ئەم دۆخانە فەڕەنسا سەلمانوێتی یعنی ئێمە خراپترین دۆخی فەڕەنسا ساڵی 2014 بووە کە خۆت دەزانی یانی ئەڵمانیا بە گۆڵێکی هۆمێڵز لی بردانێ ئێمە هەمیشە زانین و تیپانی کە مەترسیانەیە تۆزێ قورسە بۆیە فەڕەنسا ژێمە چاوەڕێی دەستپێکەکەین تبزانین بەرامبەر بە سەنیگال چۆن دەبێت کاگیواڵێ دەتوانین بڵین ژاپۆن باشترین هەڵبژاردەی ئاسیا بڕیار لە ئاسیا بەڵێ. تۆ میرە منیش بڕوام وایە باشترین هەڵبژاردەی کیشوەری ئاسیایە و جگە لەوەش بڕوام وایە ئێستە یابان ئاستی زۆرێک لە هەڵبژاردەکانی ئەوروپاشی تێپەڕاندووە و لە پێش زۆرێک لە هەڵبژاردەکانی ئەمریکای لاتینیشەوەیە. محەمەد یەک شت بڵێم لەسەر یابان دیقەتە بایە بە درێژایی 90 دەقە یاری عەشواییان ناکرد بە هیچ شێوازێ یەعنی تۆپەکەشیان لە دەست بایە ئەوان هەر پاسات و یەکدووی خۆیان نەکرد ئێ ئەمە ئەگەر ئیشی لەسەر نەکرابێت چۆن لە یاریی وەک بەرامبەر هۆڵندا تۆ هەر بەم شێوازی خۆ یاریەکەی کەواتە ئیشی لەسەر کراوە کەواتە نایەنەوێ بە ئاسانی تۆپ لە دەست بن بەڵکو ئەیانە ئەم فەلسەفەی خۆیان جێبەجێ بکەن پاسی نێوەندی سوود لە خێرایی باڵەکان بە تۆپی نزمی بۆ ناو بۆکسی تیپی بەرامبەر یعنی لە گۆڵپارێزەوە ئەمانە یاری دروست نەک تۆپی درێژ. ئەمڕۆ سەعات چوار ئێمە بەرنامەیەکمان کردووە لەسەر نهێنی یابان یانی حەز دەکەم دوایی بە تەواوەتی سەیری بکەیتەوە ئەو بناغەیە ئەو بناغەیە چۆن دانراوە ئەم پرۆژەیە چۆن بەڕێوەچی ئەم گۆڕانکاریانەیان چۆن کردووە یەک شت بەلامەوە زۆر لە ئەلفەوە تا چی دەستکاریان یەک شت بەلامەوە زۆر سەرنج بوو ئەوەی کە وتێ یاری کۆتایی مەکتەب و. یاری کۆتایی ئامادەیەکان نزیکی 50,000 50,000 هاندەر هیچ یاریەک لە نێوان قوتابخانەکانە زۆر زۆران یعنی بە شەرتێ یەک معلوماتیش با با تێکەڵی کەم NBA یەکێکە لەو خولانەی هەموو ساڵێ ڕابیتەی NBA چۆن یاریزانە لاوەکان دەرخێت لە زانکۆکانە لە NBA یاری باسکە یاریی دایمی یاکرێ و بەردەوام یاریزانەکان هەموو کاتێک لەو خوێندنگانەوانێ یاریزان و تاوان ئەمە ڕیتمی تقریبان ڕیتمێکی NBA کردویانە هەموو ساڵێک لە زانکۆکانەوانێ یاریزانی NBA یاریزانی لاو دەرەچێت دوایی ئەمە ئەخرێتە نێو بازاڕەوە بەپێی ئاست و ئەنجامی یانەکان ڕابیتەی NBA خۆی قەرارەیە بۆ یانەکان لەوەی کە بێن ئەم یاریزانە لاوە بەرنە لای خۆیان ئەم ئەم یاریزانە لاوە بەرن ئەم یاریزانە لاوە بەرن یەعنی بۆچی بۆی تەوازن هەبێت لە بەینی یانەکانە بۆی یاریزانە لاوەکان بە پێی بەهرەکانیان بۆ یانەکانیان ڕێگەخەن ئەمە ئەمە تێکەڵەکرێ تەقریبەن ئەمەی یابانیش کە لە ئامادەییەکانا بەم جۆرە خولی تۆپی پێی یابان لە یابان ناکرێتەوانێ و یاری کۆتایەکەی بەم جۆرە کە پەنجازە تەنها چییە یابان پێداگر و بەردەوامە بەردەوامە لەسەرەوەی کە تۆپی پێ ببێ بە عشقی یەکەم لەم وڵاتەیە ببێ بە حوبی یەکەم لە گەنجی وڵاتەکە و بە ئامانجەکەی خۆیان بگەن لەوەی کەیتر یابان بەماگە ئێمە و عقلیەتەکەشیان بەم جۆرێ ئەوان چۆن لە کاری ئەلیکترۆنیات و لە کاری دیکەیە پێش وڵاتانی جیانیان ناوەتوانێ و بوون بوون بە سەر تۆپی جیانی بڕوان وایە لە تۆپی پیش پێشاتوانن پێی بگەن. کاک فەرمان کاک عەلی ئەڵێ باسی گرێبەستەکانی ڕیاڵ بکەن تکایە ئەخر دە کاک عەلی ها پەیامی مۆندیال هەر بەرنامەکە یعنی بابەتەکەمان لەسەر مۆندیالە جارێ گرێبەستەکانی ڕیاڵ ئێمە باس ئەوە ئەڵمانیا حەوت گۆڵی کردو ئێمە ناڵین جارێ باسی داهاتوویەکەین ئێستا تۆ توێ لێ سۆ باس لەسەر گرێبەستەکانی ڕیاڵ بکەین گاکپۆ و دیبای کارەسات بوون. بەخوا ڕاست بەس دیپای کەم یاری دیپای نا وەکو ئێزان یەدەک بەڵام گاکپۆ بەڕاستی بەرپرسیارەتی زۆر لەسەر نییە ئێزان یەدەک لەوەی تۆ لە سەرەتاوە کە یاری پێ نەکرد ناتوانانی و بەڵام گاکپۆ بەڵام گاکپۆ بەڵێ ینی لەو ئاستەیان نییە کە هەڵبژاردەی هۆڵندا چاوەڕێی لێکات و لەو باڵە هێرشبەریە کە بەرپرسیارەتی پێسپێرداوە. تاوان یەکێک لە کارە ناوازەکانی ئارنێ سڵۆت کە هاوشێوەی بردنەوەی نازناوی پرێمەرلیگ گەورە بوو لە وەرزی رابردوو کە کردی، ئەو کاتەی کە بایرن میونخ یەکەم گرێبەست کە پێشکەشی کرد بۆ کڕینی گاکپۆ پێشکەشی بایرن لیڤەرپوڵی کرد و داواکاریان لەسەر گاکپۆ بوو. بەڵام ئارنێ سڵۆت بە خزمەتێکی گەورەی زانی بڕیاری دا لەو نێوەندەدا دەستبەرداری لویس دیاز بێ وەک لە گاکپۆ. ئەو خزمەتە گەورەی بە لیڤەرپوڵ کرد کە ئاوا لیڤەرپوڵی ئاوا لێکرد. کاک هەژاری خۆشەویست ئەڵێ شانس بەشێکی گرنگی تۆپی پێ دەبێ بزانین تەبعەن لە هەموو شتێکە ئەبێ بزانین چانس بەشێکی یعنی ئێمە خۆی قەدەرەکان یعنی قەدەرەکان تر چارەنووسی تۆ بەم جۆرێ یعنی ئێمە گلی یەکمانێ بڕارم خولی ناوی کوردستان مایەکە بخەرە بەردەم یاریزان و بەردەوانەکە دۆڕاوە لەخوای گەورەم ڕۆ تەوفیقی نەکردین باشە خۆ بیلفعل ئەم قسەیە ڕاستە بەڵام ئەمە بۆ هەموو کەسێکە کاکە ئەمە بیانوو نییە بۆ تۆ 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 دایم بیانیتەوە لێ بەس بەخوا هۆڵندا بێ شانسە لە زۆر کاتە باوەڕکە بە بێ شانسی وەڵا شانس وەڵا بێ شانس یعنی تۆ وەر ئاخر بێ شانسی نییە تۆ ئەم شەو یابانێک بەو شێوازە جوانە بەسەر ئەو یاریزانانە بە کە لە گۆڵ ئی بۆ بێ شانسە کاکە ئەی هۆڵندا خۆی چۆن گۆڵی کردو ئەی بێ شانسی نییە سامارڤێڵ لە خۆ تۆپێکی ناوە لێ یاچێتە گۆڵەوانێ کە یابان مەجالی یەک شتی نەیاوە. من شانسەکە زانی لە چیە؟ شانسەکە لەوە نەکە هەستاوە بە سەرەکەو لیاوە بەر سەری ئەو بەشێکە لە شانس هەر وایەوە ئەی ڤاندایکیش تۆپەکە یاریزانەکە گەڕێتەوە دوا و تۆپە ئەو ئۆڤەرە بەو جوانیە یەک چرکەیە ئێستا کاکە تۆ تۆ بە نمونە بە نمونە من من ئەمڕۆژ مناقەشەی و شانسی هۆڵندا بکەین کاکە ڕۆبن دوو ئینفرادی بۆ هاتووە لەگەڵ ئیسپانیا لە مۆندیالی 2010 ئێ کاکە تۆ ئەگەر پیچی و یاوە بە عەرزا و کاسیاس بڕیوە و تۆپەکە و لێیاوە بۆ گۆڵ بەلای شیشەکەیا چۆتە دەرەوانێ حەقی تەواو یاوە بە تۆپەکە وەڵا ئەڵێم شانس نەبوو بەس تۆ چوویتە بەردەم گۆڵچەکە نازانی چی لێکی پیاە کێشێ چی بە گۆڵچەکە یا کێشی یعنی هۆدەوەیانێک لە بەردەمە چی کێشی بە گۆڵچەکە ئەمە کەی شانسە کۆلۆموانێ و ئەرجەنتینا ئێ ئەوە شانس نییە ئەوە عەقڵە عەقڵە ئەوە عەقڵە کاکە ئەوە شانس نییە ئەوە عەقڵە ئێ تۆ ئەمە پێی ناوترێت شانس چانس ئەوەیە تۆ کاکە چانس ئەو پەنارتی ئیزیەکە ئەچێتە دەرەوە ئەو بێ چانسی بەس پەنارتی گابلێر چانس نییە کە لە یاری کۆتایی چامپیۆنز لیگای فەوتێنێ لەبەری تۆ بەڵام ئیزی حەقی خۆی تەواوی یاوە بە تۆپەکە تۆپەکەی تر چانسی ئیزیە خولانەوەی زیاتری وەری یعنی ئەمە بێ چانسیە بەس تۆ وان پێی ناوتێ بێ چانسی بەخوا می بەس بەخوا هۆڵندا هەر بێ شانسە محەمەد بەڕاستی یعنی لە زۆر کاتا ئاستێکی باشیە بۆ زۆرترین هەلی گۆڵی زۆر گۆڵی زۆری گرە بەڵام وەڵی من ئەڵێم هۆڵندا سفاتی مریشکیە خۆی خۆڵەکە بەسەری خۆی ئەگەر خۆی بیەوێ. هۆڵندا تیپێکی زۆر زۆر بەهێزە. ئەشەد مابی لە ئەستێرە. من ئەڵێم من ئەڵێم مۆندیالی 98 هۆڵندا بێ چانس بوو. مۆندیالی 98 بێ چانس بوو بەرامبەر بە بەڕازیل. ئەروەڵا ئەو مۆندیالە ئەڵێم بێ چانس بەس ما باقی تر وڵی هۆڵندا خۆی وا لە خۆیەکە. یعنی من زۆر سیرم لێ خۆی وا لە خۆی یاریزانەکانی مسببن کاکە. باشە محەممەد تۆ لەو باوەڕیانی کۆمان ئیتر لەگەڵ هۆڵندایە با بڵین تاڵ پێی نەماوە. جارە نەکا مۆندیال بەرێ. نا نا چی؟ نەکا مۆندیال بەرێ. نا بابە نا من تۆ جوابێکی ئەو پرسیارەم بەرەوە. کۆمان؟ بەڵێ. وڵی جوابی پرسیاری چی بۆ من قەناعەتم بە هۆڵندا نییە تا جوابی من هەر قەناعەتم بە پێکهاتەکەی کۆمان نییە. بخەینە سەر کۆمان لە کاتێکا تۆ ئەم هێرشبەرانەی ئێستەی هۆڵندا کوامیان گۆڵکارن لە خولەکانە؟ ئێوە مالین مالین ئەم ساڵ گۆڵێکی زۆر زۆری کردووە. لەم دوایانە کاکە سامارڤیل سامارڤیل لەم دوایانەیە ڕۆڵێکی زۆر باشی بوو لە وێستاما بەڵام وێستام شانسی بوو لە خان لە قۆناغێکەما لە گواستنەوەی زستانەیە کە ڕووی کردوێتە ڕۆما بەرزترین ئاستی پێشکەش کردووە. بەرزترین ئاستی پێشکەش کردووە بەڵام خۆ ئەم سێ چوار مانگەی ئەوە نییە تۆ تا ئێستاش فیگۆری جەزای بانگ کراوە لە پێکهاتەی هۆڵندا. بەڵێ ئەخۆ منیش پێم وتم. وەڵای زۆر قۆز بوو قژی درێژ کردەوە لە کاتی گۆڵەکانا بینیم. کوام لەمانە گۆڵکاری لالیگان کوام لەمانە گۆڵ بەس خۆ دۆسیەکە سیانەیەکی ناوەڕاستی زۆر باش هەیە. دیۆنگ و ڕایندەرز و گرافمێرێک ئەو سێ یاریزانە توانێ بڵێن quality یاریکردنیان گونجاوە. بەڵێ دیمفرێس هەیە ڤان دایک هەیە. بەڵێ لە ئاستەراستی بەرگریش تا ڕادەی گونجاوە بەڵام تۆ دواتر بە گشتی خراپ نین ئەمڕۆش خاڵە لاوازەکەی هۆڵندا هێڵە هێڵە هێرشبەرەکەیەتی. بەڵێ لە تۆ هێڵە هێرشبەرەکە و کاتێک یەک لە دوای یەک ڕاهێنەر ئیشی چیە کاک برا؟ دەروازەکان لێ ڕاهێنەر ئیشی چیە؟ هەلی گۆڵ بۆ کاک فەرمان ئەڵێ ئەڵێ هۆڵندا بێ شانس نییە بێ ڕاهێنەرە. ینی تێدی قسەکەی تۆ کاک کاتی کۆما ئەو ژەڵێ بێ شانس نییە بێ ڕاهێنەرە. کاک برا تۆ یەک دەقە دەنیز چییە شایستەی سەرەکی نییە؟ دۆنفێرس یان دەنیز یا دۆنفێرس پێکاتی هۆڵندا دەنیزی تیا نییە. ئەخە پرسیاری کردووە ئەڵێ شایستەی سەرەکی نییە پرسیاری ئاخر چییە ئاخر دەنیز چییە؟ دەنیز لە تورکە شێنا. نازانم بەخوا کاک عەلی. ئۆندا کاک گۆران کاک گۆران ئێمە ئێمە لە نیوەڕۆ باسی دێنیزۆندا ئەگەر یاری بۆ نمونە هاڤێرس بچێتەوە باڵە و نا عیبی نییە ئەو بە یەدەگمەن ناو گۆڵێ بکە شتێکی زۆر باشە بەشداری سێ گۆڵی کرد باش یەک ساعتێ من باسی تۆ سەیرە یەک ساعتێ من باسی یابانەکەین کاک گۆران هاتووە لە ژاپۆن زۆر ڕێکخراوتر بوو براکان. ینی ئاوەڵا ڕێک باسی سەر سەر ژاپۆنەکەی بەس با کۆمنتەکان تەواو کەم دوای بچۆرە سەری کاک محەممەدی خۆشەویست دەڵێ یابان لەگەڵ مەغریب شانی بردنەوە بوون بەرامبەر ڕکابەرەکەیان تۆپی تۆپی دووەمی ڕۆبن کە بە قاچی کاسیاس دەکەوێ زۆر جوانیش لێیدا دەست خۆش بە کاگە ژار تێبینەکەی تۆ من تەیدم کردی بۆ چانسەکە بەڵام بەخوا من ئەو تۆپەش بڕوام وایە ئەبێ وەکو مێسی تەکنیکی هێرشبەر لەو کاتەیا ڕۆڵی خۆی ئەوەی کردە و بۆ خۆی گۆڵ بوو لە جادوو بوو برام بەخوا هۆڵندا باجی دوو شتە داد ئەنجامی نابێت ڕانەری خراپ هێرشبەرەکانی لاواز نەگنا لە شوێنەکانی تر بێزن باش بڕە بوو تبیسی چینە سەر چی بەڕاستی یابان لە دوو شتا زۆر ئەوەی کە کاگۆرانی ڕێکخراو بوو ئاتەن تیپانەی کە ڕێکخراون کەواتە لە ڕووی تاکتیکیوانێ یاریکی باشە بۆیە ڕێکخراو بوون دووشت زۆر گرنگە محەممەد ئەوەی کە باست کرد سەرەتا گۆڵی لەسەر تۆمار کرد بەڵام ئەم تیپە نائومێد نابێت. کاردانەوە زۆر عەجیب. نائومێد نابێت تۆ بەرامبەر هۆڵندا گۆڵی لەسەر بەڵێ. تۆمار کرێت هەڵبژاردەیە کە لە مێژووی تۆپی پێیە زۆر دیارە یعنی تۆ گەر لە سەردەمی یان کرۆیفی شوانێ لە 1970 وانێ ئەم هەڵبژاردەیە پێتەڕم لەبەرەوەی دکتۆر دارکۆ کە هاوڕێیەکی ئەزیزمە ساڵی میر ساڵی 2001 و 2002 مناقەشەی هۆڵندامان کردووە ئیتر تێبگە ساڵی 2001 و دکتۆر دارکۆی خۆشەویست ڕێک تەیدی قسەکەی تۆگەڵێ ڕاهێنەری جەبان هەرەوانجان کە دکتۆر هاندەرێکی سەرسەختی هەڵبژاردەی هۆڵندایە مناشقەشەکردنی تۆپی پێمان ئەگەڕێتەوە بۆ سەردەمە. ئیتر بزانە یعنی دوای 2001 و 2002 تر کە دوای مۆندیالەکە کە هۆڵندا سەر نەکەوتبوو ئیتر لەو ئێمە تێکەڵی مناقەشەی ڕیازە بوون ئێ بڕێجا عەفوم کە. یعنی ئەمە زۆر گرنگە تۆ کاتێک ئەو تیپە کە گۆڵی لەسەر تۆمارە کرێت نائومێد نابێت خاڵێکی تر لە دەستنەدانی تەرکیزە یعنی ئەم تیپە لە خولەکی یەکەمانێ بۆ ڕیتمەی کە یاری کرد بۆ سێ بەرگریکارە بۆ چوار ناوەندە بۆ دوو بۆ سێ هێرشبەرەی پێشەوانێ چۆن دەگەڕانەوانێ بەرگرییان ئەکرد لە ناو نیوە یاریگای خۆیانا دواتر لە هێرشە هەڵگەڕاوەکانا دواتریش ئەمەشمان لێ بینین. هەندێک جاریش فشاریان نەکردە سەر هۆڵندا، نزیکە بوونەوە لە هێڵی سزا، کۆنترۆڵی تۆپیان کرد. ئەم تەرکیزە بۆ هەڵبژاردەیەکی ئاسیایی تۆزێک دەگمەنە، یانی شتێکی نامۆیە. نامۆیە، زۆریش نامۆیە. نامۆیە، یانی تۆ بگەیتەوە قۆناغە بەرامبەر هەڵبژاردەیەکی ئەوروپی کە سەرجەم یاریزانەکانی لەبەرئەوەی پێت دەڵێم ئەڵێم یابان level ی چۆتە بەشێک زۆر لە هەڵبژاردەکانی ئەوروپاش. هەموو ڕاهێنەرەکانی دنیا گرفتی سەرەکیان ئەوەیە ئەڵێ یاریزانەکەم تەرکیز لەدەست دەدا یعنی ئەو پلانەی کە بۆمان داناوە لە خولەکی پانزەیە باش جێبەجێ کات لە خولەکی سیا تا ڕادەیە باشە بەڵام گاگاتە خولەکی 40 تەرکیز لەدەستدا گۆڵمان لەسەر تۆمارەکرێ ئەرکی خۆی لەبیر دەچێتەوە بەڵام یابانەکان بە پێچەوانەوە تەرکیزیان لەدەستدا ئەو گۆڵی دووەمەش کە لە خولەکانی کۆتایی کرێت ئەمە جەخت لەسەرەوە کاتەوانەیە ئەم پلانە بەردەوام کاریان لەسەر کردووە. بەردەوام کاریان لەسەر کردووە تەرکیزیان لە دەست نادەن. کاک برار بۆ تەئیدی قسەکانی تۆ تەرکیز بە چی لە دەست دەدرێ؟ بە نەمانی توانای جەستەیی. ئەمە یەکەمین خاڵە کە تۆ ئەوە بەهێز نەبوو باوەڕکە زۆر بە ئاسانی تەرکیزەکە هەر وایە. کە تۆ بچووکانە بە چی توانای جەستەی لە دەستێ؟ کاکە سەیری سورعەتیانە کردووە برا. ئەزانم ئێ کاکە خۆی ئەم پشتیان بۆ بەزوو کاکە خۆ یابان ئێستا پشت بە تۆپی کورد دەبەستێ لەبەری بۆ ناکا شتی تری توانای جەستەیی ئەم شان با لەم بۆی ناکرێ نیانە. توانای جەستەیی بەرگەگرتن نا باسی بەرگەگرتن ناکەین. ئێ ئاخر بەس زۆر موهیمە تەتبیق لەبەری پێی ناکرێ هەر ناچێ بەلای. بەس توانا جەستەیەکە چەند جۆرێکی هەیە دڵنیام خۆ خۆشت یا شارەزای یەکەمیان بەرگەگرتنی هەیە تۆ بتوانین نەوە خولێک ڕاکردن ئێوان بەرگەگرتنەکان perfect ە. خۆی خۆی بەدەنەکە نا خۆی ئەوان نایکەن خۆی بەدەنەکە بەشێکی سروشتی نییە. ئەچن چیەکەن ئێ باشە ئافەرم کە توانایان نییە لە ناو یاریگای خۆیان لەو سیراعە لایان نایان تواناگەی خۆیان لەوە بکوژن بۆ لەبری هەمیشە perfect بن لەو کاکە هەموو یارەکە سەیر کەرەوانەیە یەک لە مزگرتن دوو پاسدان بووە بەڵێ تەنها کار لەسەر ئەمە کراوە لێو نزیک نەبێت تو یاریزانەکە پاسی خۆت بە ئیسنادە هەبێت ڕاست. لەسەر ئەمە کاریان کردووە، یابان بەمە توانیویەتی گرەوەکە بەرێتەوە. ئەمشەویش دوو یاری دیکە بەڕێوە چێت دەچێت، ئیکوادۆر لەگەڵ کۆتدیڤوارە، ئەو ئیکوادۆرەی کە ماوەیەکی زۆرە یاری نەدۆڕاوە و ئیکوادۆر یعنی من وەکو خودی خۆم یاریم نەبێ جارێ ئەڵێم من یە بە یاریەکانی یەکەم بینم من جەست پەڕەشەکە دیارەکەم ینی چاوەڕێکم بەدەر لەوەی کە ئیکوادۆر هەمیشە لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوایەکە ئەمساڵ ئەوە تێپەڕێنێ و تەنانەت ئەنجامێکی باشیش بێنێت یەکێک بێ لەو تیپانەی بگاتە قۆناغی شانزەی تر نازانم چیە بێ و یاریکی دیکەشمان هەیە دوانە کە بەرگریکارەکانیشیان یاری سوید کۆتایی چامپیۆنز لیگیان بینیوە. سوید چ پاچۆ چ هینیکای. هینکای. هینکەی پاچۆ تەنانەت ئێستا یەکێکە لە باشترین من من پێ دەڵێم ئەڵێم ئەم ئیکوادۆرە من چاوەڕێ جارێ با یەکەم یاریش بینم پەلە ناکەم بەڵام من ئەوەی کە وەکو ئەسپی ڕەشێگەی بینم چونکە ئیکوادۆر و تیپێکە لە قۆناغی کۆمەڵەکان ماڵاواییەکە کە یاریزانی بەشداریەکە. باشیش پێ محەممەد جان تۆ سەیری کە زۆر زۆر کەشەکە باشی پێ. ناوەڕاستکارە باشەکان. حەز زۆر زۆر باشی پێ یاریزانی زۆر یعنی تۆپ پێی ئیکوادۆری زۆر زۆر بەرەو پێش چوو بۆیە یعنی من بە تامەزرۆیەوە چاوەڕێ یارەکەی مشوشەکەم و بەرەبەیانیش سویدەکەی گراهام پوتەر یاریەکە سێکتان ماوە سپاس بۆ تۆ محەممەد. کاک بڕیار سپاس. چوارەم شەوی یارەکانی مۆندیال نیوەکەی بە کۆتا هات و دوو یاری ترمان ماوە، ئیکوادۆر، کۆتدیڤوار، کە ڕووبەڕووبوونەوەیەکی تایبەتمەندە، هەڵبژاردەیەکی ئەمریکای باشوور و هەڵبژاردەیەکی کیشوەری ئەفریقای باشوور. بەرەبەیانیش هەڵبژاردەیەکی تری ئەفریقای باشوور کە تونسە، ڕووبەڕووی هەڵبژاردەی سوید دەبێت و سبەی شەویش ئیسپانیا ئەسپی خۆی داودەبەدات لە یارەکانی مۆندیالە، ئەویش بە دەستپێکێکی یاریی باش دەست پێکا. سوپاس میر. سوپاس بۆ تۆ. سوپاس کاک برا، سوپاس بۆ بینەران، سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرە و لە ژووری کۆنتڕۆڵ. شاد و کامەران بن خواتان لەگەڵ.